سەسلام و هەلیک لە ماوەی ئەممانگەدا دەسکەوتی معنەوی هەیە بۆ کەسانەی بەڕۆژوو دەبن و خوااپەرستی ئەنجام دەدەن. مانگی ڕەمەزان لە هەمان کاتدا کاتی کۆبنەوەی بنەماڵە و دۆستانی موسڵمان و هێکەوەخواپەرسی کرددن و بەربانکردنەوە. ڕەمەزان ڕۆحیەتی هاوکاری و دابەشکردن و دڵگەورەی بەوی ئێمە و کۆمەڵگاکەماندا دەهێنێتەوە. موسڵمانانی کەنەدا هێز بە کەنەدا دەبەخش و ڕۆڵی گرنگ لە بوارەجیاجەکانی وڵاتەکەماندا دەبین، بەناوی بنەماڵە و هاوسەرەکەم سفیەوە هیوای بەختەوەری بۆ کۆمەڵی مسلمانان لەکە نەدا و جیهان دەخوازم ڕمازانتان پیرۆز بێت سای ووش ئا موسلممس ئەهاپی ڕەمەدان ڕەمەدان موباراک.